دەبڕن و تاکید دەکەنەوە دوورخستنەوەی هەڕەشەکانی تیرۆر بۆ دابینکردنی ئارامی زیاتر بە شارەکە و لە گۆڕنانی خەونی گڵاوی تاریکپەرستانە ئاماژەش بۆ ئەوە دەکەن قوربانی دان و سەرکەوتنەکانی دوێنێ لە سنووری داخۆغ ڕزگارکردنەوەی بەشێکی دیکەی خاکی کوردستانی لێکەوتەوە کە جێگای شانازی گەلی کوردە هاوکات فەرماندەیەکی پێشمەرگا ڕایدەگەنێ زیاتر لە هێڵێکی بەرگری لە خواریوی کەرکووک دروستکراوە بەردەوامیشن لە هەوڵی پتەوکردنی سەنگەرەکاندا تا دێت هێزی پێشمەرگەی کوردستان داستانی قارەمانانە و کەمێنە دژ بە تیرۆریستانی داعش تۆمار دەکەن وەک هەمیشەش پیلانە گڵاوەکانیان پوچەڵ دەکەنەوە دوورخستنەوەی مەترسی تیرۆر لە کوردستان بە گشتی و کەرکووک بە تایبەت هاوکات وەشاندنی گورزی کەمەرشکێن لە داعش گەواهیدەری ئەو ڕاستیان بۆیە هاوڵاتیانی کەرکووک ستایشی ڕۆڵی قارەمانانەی پێشمەرگە و دژە تیرۆر دەکەن و دەڵێن ئەو هێزانە خۆیان کردووە بە سوتەمەنی میلەتێک تاکو لەسایی بەرخودانی ئەواندا لە ئارامیدا بژین پێشمەرگە سوتەمەنی ملەتی کوردە خۆیە سوتێنێ خۆیە کوژێت خۆی دەربەدەرەکات لە پێناوی ئەوەی ملەتی کورد بە ئاسودەیی بژێت بۆ ئەوەی ڕۆڵەکانی دواڕۆژی ڕۆژگارێکی گەشاوەتری هەبێت پێشمەرگە دوێنێ ئەو نەبەردیەی کرد یعنی بۆ عالەمی سەلمان نەک بۆ ناوخۆ بۆ دەرەوەیشی سەلمان کە پێشمەرگا ڕۆڵەیەکی نەبەردا ئێمە هەموومان پشتگیری پێشمەرگاکەین و دەستخۆشیان لێکەین لەو پێشڕەویانەی کە مەترسیان لەم شارە دوورخستنەوە بەڕاستی یعنی ئیستە وەکو پێشمەرگە ئێمە وەکو کورد هەمووی هەر پێشمەرگەیە ئیتر چی لە ماڵ بێ و چی لە دەوام بێ ئەم نەبەردیانەی پێشمەرگە قارەمانەکان تۆماریان کرد داعشە تونڕەوەکانیان لە کەرکووک دوورخستەوە ئەمان و زەمانیان بۆ کەرکووک پەیدا کرد هیوادارین ئەو پێشمەرگانە نمونەیان زیاد بێ ئێمەش وەکو هاوڵاتیان و وەکو کوردی نەتەوەی کورد پاپشتی پێشمەرگەکانین لە خوای گەورە داواکارین تەمەنیان درێژ بێت و لە هەموو بەری جەنگەکانە سەرکەوتو بن ئێمە بە پاپشتی ئەو پێشمەرگانە وەڵای زۆر تامین کە خەڵکی کەرکووک زۆر مرتاحە زۆر دوعای خێران بۆ کەین ئەو شوێنانەی تا ئێستا هێزەکانی پێشمەرگە و دژە تیرۆر لە داعشی تیرۆریست پاکیان کردوونەتەوە سەر بە پارێزگای کەرکووک و لە چوارچێوەی خاکی پیرۆزی کوردستاندان ڕۆژنامەنووسێکیش ڕایدەگەیەنێت داعش شوێندا دوور خراوەتەوە کە دڵنیان ناتوانن جارێکی دیکە کەرکووک بخەنە گێژاوی پیلانەکانیانەوە ئەو شوێنانەی کە لێشە لە زێدەسەڵاتی داعشدان ئەگەر لە ڕووی دەروونیەوە هەست بە ئارامیەکی باش بکات و هەست بکات کە جارێکی تر داعشەوە بە ئاسانی ناتوانێت بێتە ناو شاری کەرکووکەوە بۆیە زۆر گرینگە هێزی پێشمەرگەی کوردستان و هێزەکانی دژە تیرۆر و پۆلیس و ئاسایش بەردەوام لە پێشڕەوی دابن تا داعش لە کەرکووک دوور بکرێتە لە سنوورەکانی کوردستان دوور بکرێتە ئەوەندەی تر ئارامی بۆ کوردستان فەراهەم ئەکات لە سەرەتادا شاری کەرکووک تەنها یەک هێڵی بەرگری هەبوو بەڵام لە ئێستادا وێڕای ئەوەی چەندین کیلۆمەتر داعش لە سنوورەکە ڕاونراون هاوکات زیاتر لە هێڵێکی بەرگریش بۆ کەرکووک دروست کراوە فەرماندەی لیوای یەکی پیادەی هێزی پێشمەرگەی کوردستانیش ڕایدەگەیەنێت تیمی سەنگەرسازی پێشمەرگەش بەردەوام لە هەوڵی تۆکماترکردنی سەنگەرەکاندان ئێوە بەردەوام کە هێزەکانمان دەچێتە ئەو شوێنانە سەنگەرسازی باش کراوە و من دەتوانم بڵێم ئێستا سەنگەرەکانی پێشمەرگە لە هەموو ئەو ناوچە ڕزگارکراوانەی کەوا ڕزگارکراون سەنگەری باشیان لێداوە بە تاکید ئێمە پێشتر یەک خەتێکی دیفاعی سەر مەشروعی عاوەکەمان هەبوو بەڵام ئێستا هێزەکانمان زۆر بەباشی چوونەتە عمقەوە و ناوچەیەکی زۆر فراوان بەدەیان کیلۆمەتری ڕزگارکراوە بەتێکرا بەڵام لەگەڵەوەشە هەموو کاتێک تیمی جێبەجێکردنی سەنگەرسازی بەردەوام بووە و هەروەها هێزی پێشمەرگەی کوردستانیش خۆی کە لە شوێنێکە جێگیر دەبێت سەنگەرەکانی خۆی قایمە کات دواتوانم بڵێم ئێستا هەموو سەنگەرانە زۆر بەباشی سەنگەرسازی باشی بۆ کراوە و زۆر بەباشی پارێزگاری دەکرێت بەرخودان و بەرگری هێزەکانی پێشمەرگە بە درێژایی هەزاران کیلۆمەتری سنووری کوردستان
لبرانبر درندکانی داعش و رای اوی دلنیایی بخشی و تا سرجم پیکاتکان هاوکات و کاولاتیان دوپاتی دکنوا پیشمرگا جیشانازی هموانو تا کپارزری بر جواندی و سرو مالیانا لا دوجمنان و داجیر کران دریا کامران کنالی آسمانی کرکوک دوای اون